پێشتر وێنەکێشانی لەسەر کاغەز بوو، بەڵام ئێستا کارەکەی هەستیارترە و لەسەر هەویری کیک. سۆما بەم جۆرە کاری وێنەکێشان لەسەر کیک نمایش دەکات. بە وردی و با قەڵەم و ڕەنگی تایبەت بە کیک وێنەکە دەکێشێتەوە. هەر ئەم وردی و کێشانەوەی وێنەکەش کارەکەی سۆمای زیاواستر کردووە. سۆما تێڕوانینی جیاوازە بۆ دروستکردنی کیک و شیرینی. ئەو دەڵێ ڕاستە دەخورێ و نامێنێ، بەڵام هونەری نەخشانەکە جیاوازی دەکات. سۆما دەڵێ بۆ هەر کارێک هەوڵ بدەیت و دانەبڕی سەرکەوتن بەدەستێنی. بۆ خۆمانم دروستە کرد، بەرەبەرە پەرم بە ئیشەکەمدا زیاترم کرد کە دروستیشمە کرد بە هاوسەکانمانمەدا بوو. ماوەی ساڵێک من ڕاهێنانم کرد لەسەری هەتا توانی بە مەزبووتی ئیشەکە فێرم. خۆی شیرینی دروست کردن لە هەموو شوێنێکە، یعنی شتێکی دووبارەیە، بەڵام بۆ وەکێ جیاواز بێ ئیشەکەت شتێکی جوانتر بێ، ئەبێ هەوڵبەی جیاواز بێ شتێکی تر تێکلاوی ئیشەکەت بکەی. منیش هەوڵمدا شێوازی مجەسەمە و وێنەکێشان لەسەر کێکەکانما بێنم کە شتێکی جیاوازتر. دروستکردن و دیزاینکردنی شیرینی و کیک بۆتە حەز و خولیای ئەم خانمە کوردە. ئەو بێ هیچ ڕاهێنانێک لە ماڵەکەی خۆی ئەم زۆرە شیرنیانەی بەرهەم هێناوە. سۆما دەڵێ تەنیا وێنەی کێک یا شیرینی بەسە بۆ ئەوەی کە دروستی کەم. ئەگەری شتێک بچێتەوە دووبارە بەردەوام دەبم. ئەو بەم زۆرە باسی شیرینی پارچەکانی دیکەی کوردستان و جیاوازیان دەکات. شیرینیەکان بە پێی کولتور و جوگرافیای شوێنەکانە گۆڕێ. بۆ نمونە لە باکوور و لە ڕۆژاوا پاقلاوایە زیاتر، لە ڕۆژهەڵات ئەو شیرینیانترەیە، وەکو ناپلۆنیە، نانخامەیە، شیرینی مورەبایە، ڕۆلەتە، نخودچی، ئەمانە زیاتر بابەتی ئەولایە. لە باشووریش زیاتر کولیچەیە، پاقلاواشەیە، بەس زیاتر کولیچە بەکارێنن. زۆر خۆشە شیرینی دروست کردن، یعنی لە هەموو ئیشەکانی تر بەڕاستی شیرینی دروستکردن خۆشترین ئیش بوو بەلای من. ئیشی ترم تاقی کردووە تۆ، یان هەوڵم هاوە، بەڵام ئەم شیرینی دروستکردن بۆ من زۆر خۆشتر بووە. سۆما تەمەنی 25 ساڵە و خەڵکی مەریوانی ڕۆژهەڵاتی کوردستانە. ماوەی 7 ساڵە لە باشووری کوردستان دەژی. شارەزایەکی باشی لە دروستکردنی دەیان زۆر شیرینی و کیکی تایبەت هەیە. ڕۆژانە سەرقاڵە بە خۆ فێرکردن و دروستکردنی زۆرها شیرینی جیاواز. هونەرەکانی شێوەکاری و دیزاین و پەیکەرسازی تێکەڵی کارەکەی خۆی کردووە، بەمەش بەرهەمەکانی زۆر جیاوازتر نیشان دەدات. هێرۆ مەولودی، کوردستان 24، هەولێر.